سابیر کوردستانی نەک هەر هونەرمەند بەڵکو دڵسۆزی کوردستانیش بوو. لەکواری ماتەمیە و گریایان وشینایە ئەمنێ ئەینی ئیجتیماعیان تۆماری لەبیرە. خۆشەویستی نیشتمانەکەی شانازیکردن بە کوردبوون و پاراستنی کەلتور و فەرهەنگی کوردی تایبەتمەندیە هەرە جوانەکانی سابیر کوردستانی بوون. سابیر محەممەد ئەحمەد ناسراو بە سابیر کوردستانی ئەو کەسەی بە دڵنیاییەوە بۆ یەک جاریش بوو بێت گوێتان لە گۆرانیەکانی بووە. ئەو هونەرمەندە کووردە لە دایکبووی ساڵی 1955 شاری کەرکووکە، هەر لە سەرەتای منداڵیەوە و بەهۆی هەڵەیەکی پزیشکیەوە بینایی چاوەکانی لەدەستدا، بەڵام بەو حاڵەشەوە کۆڵی نەدا و لە تەمەنی 15 ساڵیەوە لە ساڵی 1970 دەستی بەکارە هونەریەکانی کرد، چەندین ناواز و گۆرانی کوردی تۆمار کرد. سابیر کوردستانی لە چەندین گفتگۆ و چاوپێکەوتندا ڕێگەیاند بوو، زۆربەی گۆرانیەکانی پشتیان بە ڕووداوی ڕاستی بەستووە، بەتایبەتەوە گۆرانیانەی کە خۆی شعرەکانی نووسیون. سابیر کوردستانی باوکی 3 کوڕ و کچێکە، وەک ئەوەی باس دەکرێت بۆ یەکەم جار لە قوتابخانەی ئیمام قاسم لە شاری کەرکووک گۆرانی گوتووە، بەڵام دواتر لە ساڵی 1971 لە تەلەڤیزیۆنی کەرکووک بە فەرمی گۆرانی تۆمار کردووە و ساڵێک دواتریش لە ئێزگەی دەنگی کوردی بەغدا گۆرانی دیکەی تۆمار کردووە. سابیر کوردستانی تامەنێک خزمەتی بە گۆرانی و ئەدەبی کوردی کردووە و زۆرن ئەو کەسانەی ڕۆژانێک گوێگر و هۆگری دەنگی بوون. ئەمڕۆژ 5 ساڵ بەسەر کۆچی دوایی ئەو هونەرمەندە کوردەدا تێدەپەڕێت، بەڵام خزمەت و ئەمەنگی بۆ ئەدەب و مۆسیقای کوردی لە تەنیشت ناوەکەی هەردەم زیندووە.